لە درێژەی چالاچەکانی خۆیان و بۆ یادکردنەوەی فستیڤاڵی ساڵی 2012-2013ی تایبەت بەیانەکەیان یانەی شەترەنجی خانزاد هەڵستا بە کردنەوەی 24مین پاڵەوانێتی راپیتی شەترەنجی خانزاد کە پاڵەوانێتەکە بە سیستەمی سویسری و نۆ ڕاوەند بە کاتی 25 دەقە و 10 سانیا بەڕێوە دەچێت ئەوە نوێمین ساڵە ئەمە لە 2012 هەموو ساڵێک ئەو پاڵەوانتیە ئەنجام دەدەین دوای ئەوەی دۆ ئەنجامدانی دوو فستیڤاڵی سەرکەوتوو لە ساڵی 2013 کە زیاتر لە 33 وڵاتی جیاواز تێدا بەشداریان تێدا کرد ئەوە خۆشحاڵین ئێستا کە 24مین پاڵەوانتی راپیدی نێودەوڵەتی ئەنجام دەدەین کە پاڵەوانتیەکە بە سیستەمی سویسری بە نۆ ڕاوەند بەڕێوە دەچێتن بە پاڵەوانتێکی باوەڕپێکراوی لەلایەن یەکێتی شترەنجی نێودەوڵەتی لەلایەن لە ڕێگای یەکێتی شترەنجی عێراقیەوە تۆمار کراوە جێگەی خۆشحاڵیە کە بەهێزترین پاڵەوانەکانی کوران و کچان لەسەر ئاستی شاری هەولێر و کوردستان و عێراق لە پاڵەوانتەکە بەشدارن جگە لە چەندین یاریزان کە لە وڵاتەکانی تر هاتوونە بەشدارن لە پاڵەوانتەکە کوڕوکچە یاریزانە بەشداربووەکانی پاڵەوانیەکە کە ژمارەیان زیاتر لە 100 یاریزانە لەسەر بنەمای ڕیتینگ بەسەر دوو گرووپ دابەش کراون یاریزانانی سەرووی 1800 ڕیتینگ لە گرووپێک و یاریزانانی خواروی 1800 ڕیتینگ لە گرووپێکی تر یاریزانە بەشداربووەکانیش بە گرنگییەوە لە کردنەوەی پاڵەوانێتی لەم چەشنە لە ساتەوەختی پەتای نەگریسی کۆرۆنا دەڕوان و بە هیوان ئەم پاڵەوانێتیانە بەردەوامیان هەبێت پێویستمان بەو جۆرە بتوڵانەیە کە زیاتر ماوەکەی درێژە نەک بتوڵە ماوە کورت چووکەوە زیاتر لە مەسلحەتی یاریزانەکان نییە بتوڵەی ماوە درێژ زیاتر با بڵێن چانسێک بە یاریزانەکان دەدا خۆیان بە پێش بێخن بە شێوەیەک بتوانن ئەو سیۆریانەیان خوێندیە با بڵێن ئەو سەرەتاو دەستپێکانەیان خوێندیە بتوانن تەتبیق بکەن جێبەجێ بکەن لە ناو یاریەکاندا وەکو یاریزانێک بەشداریم کرد لە پاڵەوانتە کە چاردەمین پاڵەوانتی راپیدی نێودەوڵەتیە بەڕاستی پاڵەوانتی لەو کاتانە زۆر زۆر باشە لەبەرەوەی هێزە هیچ چالاکێک ناکرێ هەمووی بە خۆتان دەزانن کە لەبەر کۆرۆنا هەموو شتێک ڕاوەستایە بەس هەتا ئاسێکی زۆر زۆر باش گرینگە کە ینی نەتوانێ کۆرۆنا نەتوانێ هیچ پاڵەوانتەکان ڕابوەستێنێ لەبەرەوە هە بەردەوامین و ئینشاءاللە بەردەوام دەبێت ئەو پاڵەوانتانە لەبەرەوەی زۆر ئیستیفادە دەگەینی پاڵەوانێتیەکە ماوەی دوو ڕۆژ لە نێوبارەگای یانەی شەترەنجی خانزاد لە شاری هەولێر بەردەوام دەبێت لە کۆتایش خەڵاتی دارایی بۆ یەکەم تا سێمی هەر ئاستێک دیاری کراوە بە شێوەیەک یەکەمی سەرووی 1800 ڕیتینگ 200 هزار دینار و دووەم 150 هزار دینار و 300 هزار دیناری پێدەدرێت هەروەها یەکەمی خوار 1800 ڕیتینگ 125 هزار و دووەمی 75 هزار دیناری پێدەدرێت ئومێد ئیبراهیم گەلی کوردستان هەولێر